بله عزیزان و خوشحالستان علم تورده باز لارولی دایکان و باکان دا که این لبرز کرنوی استی مدالان دا که بزنی اه دایکان و باکان چون اتوانن رولی که گنجا و بینن روی که یرمتی مدالکانی هم دن چلا خندن دا چلا قناقکانی زنکو دا چلا جیانیان دا استی زنیاری هم بز بکن و هاوکاری هم بن بو اما بستش گفتو گوی زیادر دا که این لگال ما رحیانی پروردهی مریم لطی مریم ابراهیم که لستودیو لگال ما دا زو بخیر ما من مستمریم دایکان و باکان چون اتوانن رولی که گونجا ببینن رولی که تندروز ببینن لوی که هنی مدالکانی هم بدن با فیربون و رو با اوی زنس و زنیاری زیاده بدست بینن بنای خواهی گور و مهربان الصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين برای زکانم هر دوکیان دایک و باوگ رولی گوریان هی لپروردی مناله اگر بتایبد اگر هر دوکیان به یک و دانیش نو متفق بین لسروی که چون نارکانیان پرورده کن ده کم جارو کم رولا با هر یکان دیاری کری بلام با ایما راستی که بلین تاو گو تمنی چواده سالی منال هر لای دایکه چکا دایک ما مصایی کما کات ارکی دایک زیادر تاو تمنه بتأکید دایک ما مصایی کما دایک مربیه دایک رینی موی کرد دایک رپشاندره دایک شیفه دایک همش تکان است چهای سوز و خوشبیستیم دایی جگه امانه بام نال بایه یعنی من زودتر بازی دایی که کم چکه تا تمنی چوارده سالی من خوام ما مصایب نراتیم ارکه که زودتر لسه دایی که بلام ارکی دایی رولی دایی است زور آلوز بوا بلام گرنگ یکه یه رو که خوی ماو بیس سال ما پیش دایی کشه ایپاد و موبایلی نبو بابلم ام کشانه که ایسا های دایگ روبروی نابویو یکی تر لوان رولی دایگ هر لاموشگاری و قصه کردنه قطیس نماو بلکو دایگ که خوی او پیشنگ بید و پرورده کردنی منالکی باو پیشنگی خوی منالکا چاوی لیه کرد یا بابلم رولی دایگ زور لوا گوره ترکم یعنی بلین زور کسر رو بسیتی و ازانه هر منالکا ببیو ایتر تواو یعنی براسی هر دایگ اتوانه کم منالک پرورده بکات کسایتی که به هیزی هبه سرکوتو به لهمو بوارکانی جیانه هر وها هر دایی که اتوانی منالک پرورده بکات که برگی تحدیات و فشارکانی جیان بگری هر دایی که اتوانی دایی که لدر و ایشی هیا وکو پیاوکا و هر وها ایشکانی مالوش پرورده منالکش اگر ام دایی که هاو سنگی را نگری لنیوان ایشی در و ایشی مالو پرورده منالکی نتوانه ابی هاوسنگی که تواو را بگره تن نجوه بله نتوانم یا هیلاکم خدای که واهی جمله تیل بخواه ما مصایمش هیلاکین بلا هم هیلاکی که کاما یا اوه منالی نبوایا یا اوه تا ابی به تواواتی ترکیزی لسری بی با امروژ جاران زور منال پرورده کردن لکونا تمنیه اما زور آسان بو بلا هم ایسا زور قرصا یا اوه منال نخاته و یا اوه تا به تواتی اسم قابلی چند کسی کم کردوه سی چوار ساله شویان کردو جنیان این اولی یعنی پس مالیم بو نتانیشتو منالتان به علیه یش آمادن این بو پروده کردن ابه کاتی منالم بو خومی بو یک لعیب کم و ترکیزم ده سریبه ایسه هره توانی یک منال دو منال پروده که اگر بباشی پروده که چکه ایسه رولکان لدسی دایگ در هین راوابی همون روش دایگ هول با بیهنه توا ابه ام دایگ پلانی هبه پلانی هبه بطایبت کاتی که قطاب خانه کری توا ام پلانه کام ایشا ضروره پیشی بخواه کام ضرور نیه وزیلی بینه لبر خاتی منالقی بطایبت کاتی تاقی کرنه وکن یعنی دایگ ارکی زور زور قرز بوا بلا ما مسایق پرسیار بکم یعنی اما واناکا که باوگ که سروکی خیزانو که اویش برپرسیارتی هیا کم ترخم بیلو بابت پروردیانا که اویش پشکی که باشی برکه لپرورده کردی من دالا که امن لیکم جارو باستم کروتم اگر هر دوکیان ریکون لسر اویسم یوم لباوگ بوالا سی من آلمان هیا بلا منالا گورکا و تو منالا گورکا من سعی پیکم دو منالا بچوکا که تو بسوستریو اتوانی حنان زوکرا تو اتوانی سعیان پیکم امشتی که باشم دایکم بینی و خویت تا ششی بنا را تیخوان دو بلا هم همو روشی ایشکانی کردو که ام نالا هاتو تولا تابخانه اسراحتی هی کردو ام دایکم بینی و قاچی را کشاو بلای دیر با دیر لگو ام نالا بو
اما گرنگی توایی بوم نالکه یه کوی سبته یه نتوی لکومالگی ایما سرکوتنی دایگ با سرکوتنی منالکانو بسلیتاو الی منالکانی چنه سرکوتو لکتاب خانه او ندایگه که سرکوتو دی تو هر لبرسوم ای خوش ام دایگه بی خوی یک لایب کاتو با امنالا بینیو ما که اما ششی بنغراتی تواو کدو ام دایگه کوریجنیه ناو کتی شوی کدو بلا ام لگل اوا امنالا هاتو احتمامی تایبت گرنگی تایبتی اداتی لگل یاسایی پیه کدو تا پولی نوی بنغراتی الی جا خو مای گر یاسا امتحانم کن تا پولی نوی بنغراتی اتوانم جواب با موا یعنی ام دایگه گرنگی توایی و منالکی هیه يعني باوكا كان نابي أبي بهر دكانه بتوان أجينا ناتوان من هالبرودة كان بيجك على ماش يشت بيوسي بمربي هي بيوسي بهو هي كبيني اللي بولا إمام صاحب بقران قندن شو كان متعبة برودة أخلاقي مدايك كبتنها بجار ناكري زوشت هي من على كده دعوايا كأجر دايك كبلا وام جاب جينا كري أبلا وانا عليه للرزيليا بلام كاتي إمام صاحب قرآن كبيه لغرك بجوي أوكا ام دایکم نالکه نیره بله ماموسای قرآن که علی با ماموسا که علی او حلایی هیه ام جاره اموی باباز که که تو جوره کی تره او نبجوی یعنی چند دایک یعنی بله دایکه که کاته که لعنه ایمانی نالکه با قوته که زور استفاده لیه که لم نالکه وقت لوی نالی تر اصا بله سوره فاتحه فیره که ام نالا کاته که گوره بی ام دایکه بله مردوشه چند سوره فاتحه خونه اونا چاکه با دایکه که هر وها چند کس فیره که ابی بخرمانیک لپاداش با ام دایکه که واتا دایک و باوکه که هر دوکان بیکه و اگر بیلم پاداش بکنه و ابی هر دوکان بیکه و پروردی مناله کن بکنه زبر ما مصاب فرس کرنوی استی زیرکی مندال یعنی استی زانستی مندال لچی تمنیک ده یعنی او تاب ببی همو تمنه کن مندال پیویسی با فرس کرنوی استی زانستی هی و لأستوی دای کباکا که خوی منال هل لدائق بونی و ایترا به احتمامی خاصی بیبدی بلا من کدی قتم دابی لکسن زی ککانی خون بوکم یا کچم بینی و ما امن آلیان دستی نبردو با موبایل کاته که ایوه دست بابو موبایل کلی او ایشی توانیه دی ام نالا تمانی پیان سالا زور زیرکا زور چالاکا به هیشی وی دانانیشی او نه چالاکا تاق ایچی زور گوری پیه ام نالا لتمانی چوار سالی او بولاینی زیرکی که ایتر ابیشتی اوشتانی بو بکری لجیاتی ایپاد موبایل که ترکیزی با قوته که کاته که ام گرنگی پی اده هل ام نالی و ایتر اوکاته کاته که چه تابخانه زیرکا بلام دایکان و باوکان ایسا پرورده دیجیتالی هی دوائی باسی اما کم ایسا وان کردو هر بو اصلاحاتی خوان بوی منالکه بیدن کن هر ام ایپاد و موبایلیان یاو بدستی و ایتر لکو زیره که بی همو یعنی انگلیان هیلی منالکم تمالان مراکی من لپولی ششی منالاتی سیرم کردون لپولی که سیه کس سیه چوار منال زیره که باقی که تری طوال مدبوه دراسی امسی چوار نالم کردوه یکی کن چومه تا مالی امزم بو او نزیره که علی ایپاد و موبایل نیه بو ام نالانی من تو ای هاوین پشوی هاوین چیولیه کردو علی بدایلم بو دوزیو تو بردومه ماموسا بردومه بو خل بردومه بو پیادر هایی بردومه بو شاخ رایی بردومه بو ملوانی بمانه و همی مشغول یکم بروژه همی هیلاک یکم اگر بشو کاتی مایو کتیب بو کرین بلام کتیبی جوان مجسم کتیبه کس لگل آرزوی منالکه بی که واتا هل منالی و ابیتو خمی منالکه بخوی بوی زیره بید زبا شما مصام مریم او حالانا چین که دایکان و باوکان ایکن لوی که هانی منالکان یعن بفری زنس و زنیاری بی اوی که تو لگل خزانکان دا تکلاوی تیو که راهن ریکی پروردی او حالانا چی بون که بینیو تن حالای زوره که من هر بابت یکم هی بسی راج ایلیم و بسی کات لسال او حالانه که ای میدهی که با آقا ایکن در پروده منالکان مانه و از این باش من کردو که چی خراب من کردو با حالا بسر منالکه اشکاوتو منالکه من حتی گوره شبی و حتی جنه یعنی و شوکاو منالیه بیل منالکانی خوشی امی جبه جیه که او حالانه ایمه که او تمن منالی ببید ابید او دایی که منالی بود تواو احتماماتی با او بید و پلانی ها بو جبجه کردنی ایشی مهم و مهمتر بلین گرنگ و گرنگتر که تک دانشه با سعی پیه کردنی یک یک لوانه
با یەکەمەکە باس بکەم کە دانشی بۆ سعی پێکردنی جارێ بە تووڕەیەوە دانشی بڕواکەی بینیمە تاکە نالەکەی لە پناه خۆیان داناوە مامۆستا هەر بۆشی باس کردوم کاتێک کە دانشم سعی پێکەم تاکە نالەکەم لە پناه خۆمان داناوە ئێتۆ من چاوم لە تاکە نالێک بێ هەر سعیم بۆ پێ ناکرێ ئەنجا دەنگ هەڵە بڕێ قیژێنێ بەسەریە خۆی مامۆسا یا دایکە قیژانی 150,000 خانە لە مێشکی دایکەکە ئەمرێ 150,000 خان لە مشکی منناڵەکەش ئەمری ئەگەرە منناڵانە سی کەس بن بە هەموویان هەروەها ئەوە بۆ یەمە مۆسان ئاقیژێنە لەبەر خاتی خۆیەتی لە پێشە ئەم دایکە تۆڕابێ و کۆنتترۆڵی خۆی لە دەستەدا و ئەقیژێنێ مەسەری ئەمە یەکێک لە هەڵەکان یەکێکی تر مناڵی کەم تەرکیزمان هەیە ئەیشکێنێتەوە بەردەوام ئەیشکێنێتەوە تۆ ئیتر شکانەوە بە هەموو بەراوردی پێکا لەگەڵ یەکێکی تر لەو هەڵانە سوکایەتی پێکردن بە زمان بە زمانی جەستە ئیتر بە هەر شێوەیەک بێت یەکێکی تر لەوانە کە زۆر زۆر یعنی مناڵ بە دەستیەوە گیری خواردووە بڵین مناڵەکە زیاتر پێوەی گیرۆ دەیە ئەوەیە تهدیدیەکە ئەگەر تۆ ئەمجارە دەرەجە نەهێنی خۆ مەزانم چی لێکم تهدیدیەکە بەڵام دەرەجەش ناهێنێ ئەمجارەش هیچی لێ نەکرد ئەمجا مناڵەکە بۆی دەرەکەوێت لەسەر شتەکەی خۆی بەردەوام بێ بۆی دەرەکەوێت تهدید کردنە بێ ئەوەی جێبەجێیکە یەکێکی تر بەرتیل پێدان ئەڵێ ئەگەر تۆ دەرەجە بێنیت من پاسکی لێکە بۆ کڕم من ئەوەت بۆ کڕم ئەگەر ئەم لە نیوەی ساڵ وا دەرچیت من ئەوەت بۆ کەم یا بە یەکەم دەرچیت ئەمە باشە لە بری ئەوەی قەناعەتی پێ بکات کە سەعیکردن ئیشی خۆیەتی تا سێ ئیبتیدایی من بۆ مناڵی خۆم وابووم تا سێ ئیبتیدایی لەگەڵ مناڵیت لە دوای سێ ئیبتیدایی تر خۆی ەکەوێتە سەر ڕێڕەوەکە ئەگەر هەست بە بەرپرسیارێتی تیا چێنرابێت کاتێکە تا سێ ئیبتیدایی لەگەڵ یابوویتە دوای سەعیکردنەکە بە ئیشی خۆی زانێ لەبری ئەوەی کە پێی بڵێ ئەم سەعیکردنە ئەم ئیشە ڕۆڵە ئەم ئیشە ئیشی تۆیە ئەبێ تۆ دانیشی بە دیاریەوە ئەبێ سەعیکردنەکە ئیشی خۆتە هەست بە بەرپرسیاریتی بکە ئەم ئەچێ بەرتیلی پێدا کە لە ئەسڵا ئەبێ خۆی شتەکە چاکە یەکێکی تر لەوانە دوعالێکردنی کەمە برینی ڕۆحی بۆ دروستەکە هەر لە کاتی سعی پێکردنەکە دوعالێەکە دوعاکە وایلێەکە ئیتر ئەمە ئیتر ئەزانێم دایکە مناڵەکە زانێ کە ئەم دایکەی مەئویز بۆ بۆیە دوعالێەکە یەکێکی تر دووپاتکردنەوەی لایەنە سلبیەکانی هەر شتێکی سلبیت یا بێ ئیتر ئەم ئەیڵێتەوە یەکێکی تر هەڵە و ئەیبەکانی بڵاوەکاتەوە یا ناسنامەی ناباشی بۆ دروستەکە کە ئێمە ئەسڵەن ئەبێ مناڵەکانان بپارێزین لەمە پێڵێ ترسنۆک تر ناو مناڵەکان ئەیتر بە ترسنۆک ناوی دەرەکە یا ناو خزم کەسکار ئاڵێ ترسنۆکە یا ئاڵێ تۆ درۆ کرد درۆزن دکتۆر عەلی شەریعەتی ئاڵێ لە فەڕەنسا بووم ئەم خوێند لەوێ لە شقەیەک بووم بەرامبەر ئەهان دوو مەدخەل ئەکەوێتە شوێنێکەوە لە گەڵ ماڵێکا بووم لەگەڵ ماڵەکە بە بۆ نی مناڵەکانەوە تێکەڵیم زۆر زۆر پەیا کرد مناڵەکانم زۆر خۆشەویست ئەڵێ ڕۆژێک ماڵەکە ڕۆشتن وتیان وەرە ئەم بەرەوە تۆ لای مناڵەکە بە ئیشێکمان هەیە و ئەگەڕێینەوە ئەڵێ ڕۆشتم مناڵەکە دەستیە پەرداخێک پەرداخکەی لە دەست کەوتە خوارەوە شکاندی ڵێ مناڵەکە ئاوە زۆر بە دیاریەوە داما و ئەمانە وتم تی گوێ مێرێ بڵێ عەلی شکاندوێتی ئەڵێ دایک و باوکەکە هاتنەوە و تە پەداخوشتەکەمان کۆ کردەوە و دایکەکە هاتەوە پێی ودوتی ئەو پەداخەم شکانووە ئەم پەداخەوە شکاوە بەس عەلی شکاندوێتی ئەڵێ وتی دێقەی چێکەوانە دایکەکەش دەستی کرد بە کۆکردنەوەی جێگاکە بەڵام شەو مناڵەکە پێوەی دیار بوو دایکەکە لێی پرسی وتی ئەو بۆچی جۆرێکی تۆ چی بووە بۆ ڕاستی ناڵی شتێک لە دڵتایە وتی دایکە ڕاستی و پێ بڵێم من پەداخکەم شکان بەس عەلی وتی بڵێ من شکاندومە لە بەیانی ڕۆژ بووی و دایکەکەش و باوکەکە چۆن شکاتیان دێکرد لای ساحێبی شوقەکان و ئەبێ دەریکیت ئەبێ ئەم پیاوە دەرچێ لەم شوقەیە مناڵەکەمانی فێری درۆ کردووە ئێمە قبوڵ ناکەین جارێتر بێتەوە ماڵمان و بیشی بینێ چکە ئەو بۆ هۆی ئەوەی کە مناڵەکەمان درۆ بکە وڵاتانی تر ئاوایە بۆ مناڵەکەی
ئێمە لەگەڵ ئەوە خۆمان ناسنامەی درۆیان بۆ دروستەکەین. باشە بەدیلی ئەو ئەوە چیە؟ یعنی وە نە دایک و باوک لە نێوان زۆر نەرمی نواندنە لەگەڵ توندوتیژیە، هەمیشە ئەوێ منداڵەکەی بە شێوازێک فێر بکا کەم منداڵە ئیستیعابی هەبێ بەدەمێوە بێ و هەوڵ بدات، بەڵام ئێستا زۆرێک لە منداڵان دایک و باوک بۆیە پەنابنە بەرتون ڕەوی ئەوە تا منداڵەکە بە قسەیان ناکا، سەعیەکانی ناکا، ئەم کێشەیان هەیەن ئەوە تا ئەگەر زۆر نەرم بن لەگەڵیە ئەو هەر بەتەواوەتی شتەکان پشتگوێ ئەخات. ئەمە چۆنە بینی ئەم دایک و باوک چۆن چارەسەری ئەمە بکات؟ ئاخر ئێمە خۆمان وامان کردووە کە منداڵەکە بە جۆمان نەکا. بەڵێ، من لەو بوارە زۆر زۆر یانی شتم و تۆتەوە کاتێککە توننوتیژی ئەنوێنی بەرامبەر بە مناڵ مناڵ تا ئەبێ ئەچێ بەولاو، کاتێککە قسەی ناباشی پێ ئەڵێ بەگوێت ناکە، کاتێککە لی تۆڕابی لەسەر تۆڕەبوونەکە و بەردەوامی ئیتر ئەو ئەچێتە ئەولاوە. یانی خۆکارەکان خۆمانین لە بنەڕەتا وامان کردووە. هەر مناڵ بۆچی عیناد دەبێ؟ خۆ بە عینادی لە دایک نەبووە، هەر دایک و باوک واکا کە عیناد بێ. ئەو زۆرجا کاتێککە داوای شتێکە کە یەکسەر بۆی جێبەجێکەن، کە کاتێ بۆی جێبەجێ ناکە وەرەقەی فشار بەکارێنێ، ئەو وەرەقەکان یەکە یەکە هەڵیاتە بەردەمی دایکەکە، یا ئەو شتە ناکە، ئەو شتەی کە دایکەکە ئێوێ نایکە بۆ ئەوەی کە ئەو شتەی بۆ جێبەجێکە. کەواتە ئێمە خۆماینە مینە هۆکاری ئەوەی کە مناڵەکان گوێڕایەڵمان نەبن، یا سیقایان بەخۆیان نەبێ، یا شەخسیەتیان لاواز بێ، یا تووشی خەمۆکی ئەبن، یا بڵێن لاسار ئەبن. ئێمە دایک و باوکەکان خۆمان نازانین لە بنەڕەتا پەروەردەیان کەین. ئەگەر پەروەردەیەک بە شێوەیەکی تەندروست و زانستی پەروەردە بکرێن، مناڵ گوێڕایەڵی دایکێتی، دایک و باوکێتی. زۆر باشەوان سامرێم. ئێمە هەر گەورەکانی لە ژیانی خۆماندا ژیانمان بەراورد دەکەین بە کەسانی بەرامبەر. تا چەنێک بەراوردکردن لە منداڵدا کاریگەری خراپ لەسەر منداڵەکە دروست ئەکات و پێویستە دایکان و باوکان وەکو کەسایەتی منداڵەکە خۆی ببینێنێک بەراوردی کەن بە کەسێکی دیکە. ئەمە یەکێکە لەو هەڵانەی کە باسمان کرد، هەڵەیەکی زۆر گەورەیە کاتێ دایک و باوک مناڵەکان بەراورد دەکەن بە مناڵێکی تر، بە خزمەکەی، بە هاوڕێکەی، بە هاوتەمەنەکەی، بە خوشک و براکانی. کاتێک کە مناڵ بەراورد دەکا ئیتە ئەم ناڵێ بیگوێ دەرەچێ. ئەوە یەکێکە لە قسەکان کە ئێستا باسیەکەین، بیگوێ دەرەچێ. چکە ئەڵێ ئەڵێ هەرچی بکەم هەر ئەو کەسەیان پێ باشە، قەت شتێک ناکا کە دایک و باوکەکە پێی خۆش بێت. ئەڵێ من هەرچی بکەم هەر ئەو بەراورد پێکراویان پێ باشە، و ئەم لە دڵی خۆیان ڕق لە بەراورد پێکراو هەڵەگرێت. ئیتر ئەگەر خوشکی بێ، برای بێ، ئامۆزای بێ، پێڵێ باشە ڕۆڵە خۆ هاوڕێکەت، یا بڵێن ئامۆزاکەت، ژووری نووستنی نیە، من ژووری نووستنم بۆ کردووی تو، ئەم هەموو شتە باشە لە بەدەستی توایە بۆ ئەو دەرەجایێنێ تۆ دەرەجە نایێن. ئەزانین چوو ماڵی فلان کەس دانیشتووە، ئەو دایکەی لە جێگەی خۆیان هەڵنەسایەوە، ئەو کوڕەی هەچی ئیش بوو کردی، ئەو کچەی هەم چای هێنا داینا بردیەوە چی، بەڵام تۆ کچێکی چۆنی؟ تۆ ئەتوانی وەکو ئەو بکەی؟ ئا ئەوە کچە، ئەوە کچە. ئیتر کە ئەڵێ ئەوە کچە، یا ئەو ئاوای کرد، ئەم لێرەوە ڕق لەو کەسە هەڵەگری. ئەم بەراورد پێکردنە واکە مناڵ ئەو ئیشەی کە تۆ ئەتەوێ بیکە نایکات. ئەڵێ هەر ئەویان پێ باشە تاریفی ئەوەکەن، هەر بڵێن بەسەر ئەوە هەڵەیەن، منیان لا بچووکە، منیان خۆش ناوێ، ئەویان خۆش ئەوێ، یا چاوی لەوە. ئەم بەراورد پێکردنە یەکێکە لەو هەڵە گەورانەی کە ئێمە دایک و باوکی کەوتوین. زۆر باشە. ما مسابۆی ئەرکی یان با بڵێین ئەوە دروستکەین لای منداڵ کە ئەرکی بەرپرسیارەتی خۆی بگرێتە ئەستۆ، ئەو شتانی کە پێویستە ئەنجامی بدا ببێ ئەوی دایک و باوکەکە پێی بڵێ پێویستە چی بکا لە منداڵ، یان چۆن ئەم منداڵە فێر بکا کە ئیتر پێویستی بەوە نەبێ هەندێک جار دایک و باوکە مەشغوڵن، ئانیش ئەرک و بەرپرسیارەتیەکیان هەیە، ڕەنگە نەتوانن هەمیشە سەعی بە منداڵە بکەن، هەمیشە لەگەڵ ئەم منداڵانە. بەڵام ئەگەر منداڵەکە خۆی هەستی بە مەکرد، زۆر جار خۆی ئەچێ بە دایکەکە، ئەڵێ ئەگەر لە شتێکا گرفتی هەبێ و خۆشی و ئەرکانی خۆی ئەنجام نەدا کە پێویست بێت. یعنی با بڵێن ئەو شێوازانە چی؟ بەڵێ، ئەو شێوازە بەرپرسیارەتیانە چی کە فێری منداڵەکە؟ یەکێک لەو شتانە ئێمە بێ جارە شتەکان فراهەم بێنین بۆ مناڵەکانمان، یەکێک لەوانە ژینگەیەکی ئارام بۆ مناڵەکە فراهەم بێنیت، یەکێکی تر لەوانە بەردەوامە بێم تابعی بکەین. تابعکردن چۆن؟ یعنی مناڵەکە ڕەقەم یەک بێ لە، یعنی ژمارە یەک بێت. ئەگەر ژمارە یەک نەبێ، تۆ ئیهتیمام و گرنگی بۆ مناڵەکە نەبووە. یەکێکی تر لەوانە ئەبێ یارمەتی بی لە جێبەجێکردنی ئەرکەکانی تابخانی. یەکێکی تر لەوانە بڵێم زۆر زۆر پێویستە ئاگاداری من دایکەکە ئاگاداری منهەجی قوتابخانە بێت. یەکێکی تر زۆر نەرمونیان بێت، خۆشەویستی بۆ دەربڕێ،
پرباوشی بکات لکاتی سعیپیا کردن به تایبن اگر بلم یکی که تر دایی که جگه متوانه ایم نالا کبه ها کاتی که باو قصه که چکا باو زودتر اچه تا درو ازان که باو که زنسته که باشی پیه قصه باو که لخصار نه یکسر گو اگرن بلام دایی که چی پینه گوی لیه نگرن ابی ام دایی که پرزانز بید اصلا لوانه دایی که واها بی بلده ایم نخوه نوارم بلام ام همو ویدیوی من هیا توانه گوی لیه بگری ام دایکه اگر جگه متوانی من علاقه بو او کاتم نالکه هر دایکه که دمی کرده و با بسر او همو ارکو ایشه خویا ایتم نالکه ایشه که با ایشه خویا زن جگه متوانی ایتی قصه کن اگر جگه متوانی بو جوی بو اگره که الام یارمتی با من او نالم تاوکو پولی چواری بنارتی ام دایکه جانتاکه اگره با کولی و تا قتاب خانه تو نالکی واب تو پرورده که ایتر که چوار دروا بیره دستی خواهی گیان با خوشی اعتماد کات سر خوی با خوی بتوانی سر پی خوی بوسی زور جرنال لیدن لکولان یا روبروی ابنوا لاکاتو زن دایکی لگل یادی دایکا اگر رتو بو دایکی ایبو بوا پرودن کدو که چوار دروا بتوانی روبروی ام تحدیات علم بیتوا نجان تابو حل گرتنکا نا اوشکا اهمالی که دي سيدي داي حزتي دايكي حزتي موسى وأوحى إلى أم موسى خوي جورا لآياتك أفرمي تشيبك منعلا كيف ردعت ناو آه كم بطلي داي زور كورس يم باب سان باشا منعلا بيبلوش كاني كفريدة بشكو يكي خلي قريتو راس آخر آو أماني نية علي برو بيخر ناو آو إي باشا أمجنا قيناك وحي بوهاتو بلام ازانه چون پروده کردو ازانه که اما امنالا تأکید استی قیل تواوی هی با چاو دیری خواهی گور تو بیده را دستی خواهی گور تواو سی قیل تواوی هی با چاو دیری خواهی گور اچه امنالا ساوایه که یشتر هیچ گوی لپروده نبو هیچ ای خواهد نو سنوقی که یا با دم آوه گو کچی خواهی گور چکا چاو دیری که ای با بو کیو ای با بولای با آشنه که پیوسته و چاودیش یکا که امانه حالی اگر نو یشتر با عظمت کی زور که ورو نه ملود که یه چیته و مالو ابی اما همش تکانی بود دبینه که این جلو برگ خوردن بس تو پروده که ای بنا بولای که بولای دایچی ای با تو بولای دایچی دی چاولی اما یه ویتی دستی خواهی گوره تو پروده که پتوی بکای ایتر باب چه تا درو یارمتی دانه که اما کلم یارمتی ده با جبه جه کرنی ارکه کانی بروه که ایتا ام دایی که بینیو ما یعنی من چکر نو بناغراتی عجیم بینیو ما تا پولی چواری بناغراتی جانتا کار با کولی ایتی هر یعنی با مکتب هر بدواو ایتی اوکو چطری چطری وای اوکو سیبری وای بدواو ایتی این نه اوشو نه اوی که احمالی که که واتا یکی اگلوشتانه اوت من جنگه ای آرام اروها در برینی سوز و خوشویستی متابعه کردنی که امانه زور زور پیویست نه اگه در بون لمن حجه که هر وها دایی که جگه متوانه بی هر وها یکی که تلوانه در برینی سوز و خوشویستی که اتوان که تی که سوز و خوشویستی با در بری ایتر امنالا توشی دروش نبی امرو در جی ورگ تو تو نیشاره تو رگی با تو بشانی دایی که دا چکا زانه که دایی که سوز و خوشویستی با هیدروی لگلانه که بلام که تی دایی که تونو توی جو رق ابینه مجبور در جکر شاری تو زنی است تونو جیجی لگل آکه دست خوش بس پاس با خاتو مریم ابراهیم راه نری پروردی کلم توره لگل مانا بود دست پاس تکیم ترنجه موانا دست کن خوش بس پاس تکیم